کەی دێیتەوە نازانم، لەم مێژە چاوەڕوانم. کەی دێیتەوە نازانم، لەم مێژە چاوەڕوانم. بۆچی ئاوهام لێ دەکەی، چییە سوچ و تاوانم؟ هەست دەکەم لەبێ تۆی هەمیشە لە زیندانم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕگریانم. چەند حەز دەکەم لەلام بی دابنیشی لە شانم، پێت بڵێم چاوکاڵەکەم خۆشم دەوێی وەگیانم. خوا دەکا باڵای تۆم بێ پاشا میر و سوڵتانم، لەگەڵ کاک ئەیوب دێڵێم بە برای خۆمن دەزانم. ئافەرین. ئای باشترین چارەسەرە بۆ من جگەرە کێشان، لە بێتاقەتی دەیخۆم خەمم دەکا دەراسان. سوپایەکی 20 نەفەر بەدایمەوە لە گیفان، نایەڵم لێم دوور کەوێت زۆر باشترە لە دۆستان. ئەو کە بۆ من دەسووتێت بێسفەت نیم لە ئاسیان، شەرتم کردووە لەگەڵی تا دەچمە گۆڕستان. ئای وا لەگەڵ بێلانەمە خانندەکەی کوردستان، وا لەگەڵ بێلانەمە خانندەکەی کوردستان. ئەوەی عەزفم بۆ دەکا هێ منە کاگێ من گیان. کامیرەی ڕاگرتووە کوڕە مەنتیکەکەی خۆمان، هەر بە یادی چەمچەمەڵ بە خۆشی هەڤاڵە گیان، هەر بە یادی چەمچەمەڵ خۆشی کاگەڤاڵە گیان. بێلانە لوێک سەوتی من ئەوە دەیڵێم بە قورئان، بۆ لە شەنسەکەی ئەیوب مات بووە تواقی قورئان، مات بووە تواقی قورئان. ئەی هاوار و داد بە ماڵم سەختە دەردی بێنازی، ساقی وەرە بۆم تێکە بە یادی چاوی بازی. ئەی قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی بۆ دەخوازی، زۆر کەس هەیە دەپرسێ بۆچی هێندە ناڕازی. هەرەوەی حەز دەکەم سەر نێمەوە بمرم بەسەر فرازی، حەز ناکەم خۆم ببینم بە زەلیلی و لاوازی. هەتا بێ لا نەمابێ لا نادا لە ڕێبازی. گەر یەکێ بێلا نەبوو قەت ناگات بە مرازی، هەتا ئێرەم هێناوە بە خەمباری و ناسازی. دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی. لێی دەهێ من مامەندی لە وەرگەی و سازی، لەگەڵ کاگەیوم دێڵم بە ئەو پەڕی شانازی، بە ئەو پەڕی شانازی. خۆشەویستیم بۆ نابێت لەم وڵاتە گەوادە. ئای کە من کوڕاژارم نیمە سەروەت و مادە، خۆشەویستیم بۆ نابێت لەم ژیانە گەوادە. ناچار دەبێ پێکیشم حەبوو تلیاک و بادە، ناچار دەبێم بیکێشم حەبوو تلیاک و بادە. مرۆڤ پارەی دروست کرد پارە بە گشتی بادە. ئایەڵا فەقیری داما و کۆڵی خەم بە شانادە، بارگە و بنەت لە یەکنێ دەژیت بەبێ ئیسفادە. نمونە بۆ گژلایە گوێیەکت لە مێژوودا، فەرهاد بێ سوونی هەڵکەن کوا لەیلای حەرامزادە.. کاک فەرمان دەیڵێم بانگیەکەم کە ئوستادە، لەگەڵ کاک فەرمان دەیڵێم بانگیەکەم کە ئوستادە، زۆر کەس لە مەیدانەکەی هەڵیان کردووە بێ ڕادە. لە سلێمانیەوە هاتووم سوێندم بەو خوداوەندە، تا لەگەڵ بێلانەدا جاڕی هونەری بدا. ئەوە ئەیوب بۆ دڵێ یاری بەو بەندەی دەکات، هونەری من ئاوایە با عالەم گشتی باسکە. بێڕێزیم نەکردووە گەر کەس بێڕێزی نەکا، بێڕێزیم نەکردووە گەر کەس بێڕێزی نەکا، بەس یەکێ حەزی لێ بێ مامایی بلولیەکە. لە بێلانەوە فێربووم شەڕە تەبەقە و بەندەکە، لە بێلانەوە فێربووم شەڕە تەبەقە و بەندەکە، ئەو هەڵمەت زەمەنتیکە گشت دنیا باسی دەکا، کوێر بم ئەمڕۆ بێلانە بە دڵی ئەیوب ناکا. دەناوە هام بۆ دەوت سەرسام بێ لە دنیادا، دەناوە هام بۆ ئەوت سەرسام بێ لە دنیادا، کاکە هێ من دەیدەمێ تۆش نۆرەی بێلانەدا. های ئەوەی گۆرانی دەڵێ هۆنراوەکەی کێیە؟ ئەوەی گۆرانی دەڵێ هۆنراوەکەی کێیە؟ ئامانج یاخی زۆر بەرزە وەک زیرەک و مام لێیە. هەی ڕۆژی بیسیدی بڵێ کەلیمەکانی نوێیە، ئەو مامۆسای من بێ من منەتم بەکێیە. های بە قەتوکی سەری خۆم گۆرانی ئەوم پێیە، هەندێکیشی خۆمە دایان دەکتم دەستجێیە. های قوربانت بم مامەندی ئەوە و پەنجانت لێیە، کاکە ئەیوب هاتووە عالەم دەزانێ کێیە، لە سلەیمانیەوە هاتووە بڕیوێتی ئەو ڕێیە. های کێ چاوی پێت هەڵایە سیر بخوا زوڕنا لێیە، سیر بخوا زوڕنا لێیە. ئافەرین مامەندی ئافەرین. ئەی نیا لە شێوەی گەنجی ئەم سەردەما فەقیرتر، ئیش و کاریان نەماوە بێکێشەن و بێتەگبیر. ئەی پارەی پێبێ بۆ دەرمان نیەتی کێشە و تەقسیر، هەشمانە ئەخواتەوە بەمەی خۆی دەکاتن ژیر. ئەی کێشەی بۆ هیچ کەس نییە دڵی کەس ناکا زوویر، زۆر لەوانە پیاوترن پێیان دەڵێن ڕۆشنبیر. ڕەن لەگەڵ فەرمان بێلانم من بانگی دەکەم خەبیر، بەیادی سەید ئامانجە بەندی بۆ دەڵێم بەژیر، ئامانج گۆرانی بڵێ مناڵت بۆ دەکا ژیر. ئەی ئەگەر سەید بەند بڵێ مناڵت بۆ دەکا ژیر، ئەمە فەرمان بێلانە ئەوە فەرمان بێلانە تۆی هونەرمەند و خەبیر، ئەوە فەرمان بێلانە تۆی هونەرمەندی خەبیر، شەرتە چاکی بۆ دەڵێم دوایە لێم نەکا تەعبیر. ئەی سڵاو لە هەڵمەت مەنتک بە کامیرەی ڕاستوش، ئەی سڵاو لە هەڵمەت مەنتک بە کامیرەی ڕاستوش، ئێ من بامەندی لێیدا دەنگی دەردێ وەک شێستی. ئافەرین. های زەمانە وەفای نییە بەقام نییە بە یەکی، دەیانەوێ سووکتکان بە سەد درۆ و کەڵەکی. ئەی دنیا دەوران دەوراناخ لە دەستی فەلەکی، نە مەشروب دەخۆمەوە و نە موحتاجی ئەشمەکی. نەم مەشروب دەخۆمەوە نەم موحتاجی ئەشمەکی موحتاجی دەستی کەس نیم بۆ پێم دەڵێن پولەکی لەگەڵ کاک ئەیوب دەیڵێم دەزانم چ مەردێکی با هەوای دەم بەندەکی لە پاش گەعدەکە ڕۆشتم زەمم نەکەی لای خەڵکی زەمم نەکەی لای خەڵکی. ئەگەر نازانی من کێم گوێ بگرە با پێت بڵێم لە ڕێز و لە ئەدەبدا بە پیاوانە بۆ دەدوێم کارم بە هیچ کەس نییە خەڵک کاری نەبێ پێم گەر زۆر ڕقت لە منە خۆ دیارە مەکان و جێم گەر دەڵێی ڕێگەم دوورە بە سەیارەی تەکسی دێم پیاو بە لە ڕوو بە ڕوودا هەزار قسە بڵێ پێم هەر کەس لە پشتم قسە بکە ڕێک ئاش لە ئاباوی هەر کەس لە پشتم قسەکە وەڵایی چاکی دەڵێم بۆیە ئیتر دانیشە بۆیە ئیتر دانیشە با من ڕاستیەکەی نەڵێم بۆیە ئیتر دانیشە وەکو سەگمەوە ڕەپێم دەنا لە شوێنێ بتگرم وا نەزانی کە من کێم بە تێکت لە مل دەکەم بەو شارەدا دەستگەڕێم ئەوەش فەرمان بێلانە بۆ خۆی حکوومەتی هەرێم شەر بێ باشی بۆ دەڵێم بەندی لە دوای بەندی دێم شەر بێ باشی بۆ دەڵێم بەندی لە دوای بەندی دێم بێلانە لەو کوڕانە نیمە قسەت پێ بڵێم بێلانە لەو کوڕانە نیمە قسەت پێ بڵێم ئەگەر چوومەوە ماڵێ دەبێ پێتاڵ بڵێ دەڵێم فەرمان بێلانە بۆ خۆی ئاغایە و فەقێم دەڵێم فەرمان بێلانە بۆ خۆی ئاغایە و فەقێم لە دەعزی بەعزێ کەسە خەریکە لێرە هەڵێ لە مەدانەی دۆڕێنێ و دوایەش قسە دەڵێ پێم لە مەدانەی دۆڕێنێ و دوایەش قسە ئەڵێ پێم وەک کابرای کەرکوکی نیم لە هەموو بەندێ بڵێ هەرکەس دەمی بکاتەوە یەکسەر ئاوازی بڵێم هەرکەس دەمی کاتەوە یەکسەر ئاوازی بڵێم کە ئاوازی کەسم وت ئەبێ ناویشی بڵێم ئاوازی منیان وتوە و خۆم تێنەگەیان کە کێم ئاوازی منیان وتوە و خۆم تێنەگەیان کە کێم کاک فەرمان خۆ زاڵمی لە دەوری قوڕگت گەڕێم کاک فەرمان خۆ زاڵمی لە دەوری قوڕگت گەڕێم ئافەرین ئای بژی خاڵێ.